بەڵێ بەناوی خی گەورە و میهرەبان لە دوای ئەو ڕووداوانەی کە لە شاری سلێمانی ڕوویدا لەو خۆپیشاندانانە و داخستنی کەناڵی ئێنئارتی هەر لەو ساتە وەختەی کە کەناڵی ئێنئارتی داخرا لەگەڵیشیا کەناڵی ئاسمانی بانگواز داخراوە هەڵبەت هۆکارەکەی بۆ واگەڕێتەوە کە ئەو لینکەی کە لە شاری هەولێرەوە پەخشی لێوە ئەکرێ ئەو لینکەر لێرە لە ناو کەناڵی لە ناو بینای کەناڵی ئێنئارتیە کاتێکیش کە ئەو هێزە ئەمنیانە چوونەتە سەر ئەو بینایە لەگەڵیا کەناڵی ئاسمانی بانگەواز و چەند کەناڵێکی تریش پێوە کوژێنراوەتەوە تا ئێستا پەخشی وەستێنراوە ئێمە بەدوادا چوونمان کرد بۆ ئەو حاڵەتە و چەندین جار پەیوەندیمان کردەوە بەلایەنی پەیوەندیدارەوە بەڵام بەداخەوە تا ئێستا هیچ چۆن ئەڵێ چارەسەرێکی بۆ نەدۆزراوەتەوە لە چاوەڕوانی ئەوە داین کە کەناڵی ئاسمانی ئێنئارتی بکرێتەوە لەگەڵیدا کەناڵی ئاسمانی بانگەوازیش بکەوێتەوە کار هەڵبەتە بینەرانی بەڕێز دۆستان خۆشەویستان مامۆستایان بانخوازان لەسەر جەم شارەکانی کوردستان لە ڕێگەی جیاوازەوە پەیوەندیمان پێوەکەن و خەڵکانێکی زۆر بەڕاستی هەواڵ دەپرسن بۆچی ئەو کەناڵە داخراوە هۆکاری چییە بۆیە بەڕاستی بە پێویستمان زانی لێرەوە ئەو ڕوونکردنەوە بە هەموو بینەرانی خۆشەویست بدەین کە هۆکاری نەمانی پەخشی کەناڵەکە لە سەتەلایت بۆ ئەوە گەڕێتەوە کە لەگەڵ کەناڵی ئێنئارتیە داخراوە ومێدەوارین ئەو بەڵێنەی کە دراوە لە خلالی هەفتەیەکە کەناڵی ئێنئارتی بکەوێتەوە کار ئەوە ئەو کەناڵی ئێمەش ئەکەوێتەوە کار و دێتەوە خزمەت بینەرانی و بەداخەوە لێرەدا ئەمێ ئەو گلەیەش بکەم لە جیهەتی ئەمنی و لایانی پەیوەندیدار کە ئێمە چەندین جار هەوڵمان داوە پەیوەندیمان لەگەڵا گرتوون داوامان لێکردوون کە ئەو کەناڵی ئێمە بخۆمان بیخێنەوە کار و ئەوان ئەڵێن ئەمە بابەتێکی یاساییە هەتاکۆ ئەو کاتە کە چۆن ئەڵێ دەروازەیەکی یاسایی بۆ دۆزینەوە یا بڕیارێکی یاسایی بۆ دۆزینەوە ناتوانین ئەو کار ئەنجام بدەین.